لینزی گرام لە پشتیوانی کردنی کورد بەردەوامە داوای لێپرسینەوە لە تورکیا و سعودیە دەکات. لە سووریا هەوڵی تەقاندنەوەی ڕێگای گەیاندنی هاوکاری باشووری کوردستان بۆ ڕۆژاوا دەدرێت. تا ئێستا هەرێم 120 ملیاری داهاتی ناوخۆی بۆ بەغدا نەناردووە. چارەنووسی موسەی مانگی یەکیش نادیارە. لینزی گرام دۆستی کورد جارێکی دیکە لەسەر کورد قسەی کرد و دەڵێت دەبێت لێپرسینەوە لەگەڵ تورکیا و سعودیا بکرێت. لینزی گرام سیناتۆری کۆماریەکان دۆستی کورد و کەسایەتی نزیک لە دۆناڵد ترامپی سەرۆکی ئەمریکا لە نوێترین قسەیدا لەبارەی کورد داوای لە هەمووان کرد نزا بۆ کورد بکەن و لەگەڵ کورد بوەستن. ئاماژەی بەوەشدا کوردەکان لەگەڵ ئیسرائیل بوون و پاڵپشتی گەورەیان بوون. بێگومان پاڵپشت و هاوپەیمانی گرنگی ئەمریکاش بوون. دەبێت ئێمە ئەوەشمان لەبەرچاو بێت. لینزی گرام وتیشی تورکیا و سعودیا لەنێو بابەتەکەدان و ئێستا لەگەڵ سعودیا لە پەیوەندیدایە و لەگەڵ تورکیاش قسە دەکات. ئەگەر بێت و شتەکان بەرەو باشی نەچن و خراپتر بن ئەوا دەبێت لێپرسینەوە لە تورکیا و سعودیا بکرێت بەرامبەر بەوەی بە کورد دەیکەن. دوای ئەوەی لە ڕێگەی ژمارەیە کەمپین لە شارە جیاجیەکانی باشووری کوردستان هاوکاری بۆ کوردانی ڕۆژاوای کوردستان کۆکرایەوە و بەشێکی لە ڕێگەی دەواازەی سێمێرکا گەندرایە ڕۆژاوا موزەر ئەسحاد سەرۆکی ئەنجومەنی باڵای هۆز و عەشیرە عەرەبیەکانی سووریا ڕایگەیان هیوادارم یەکەم کاری سوپای عەرەبی سووری تێکدانی خاڵی پەیوەندی باشوور بێت بە ڕۆژاوا کە پردی سێمێرکایە لەسەر ڕووباری دیجلە. دەژڵێت ئەمە بۆ تا ڕێگایەک بۆ گەیاندنی کەلوپەل و هاوکاری بۆ ناوچەکانی ژێردەسەڵاتی هەسەدا. جێی باسا لە سایت و پەیجە عەرەبیە سووریەکانیش ئەمان داواکاری لە هێزەکانی شەرع دەکەن بۆ ئەوەی کەوا ببێتە فشار لەسەر کوردانی ڕۆژاوای کوردستان کە خۆیان بەدەستەوە بدەن. لە کۆتایی مانگی یەک نزیک دەبینەوە حکوومەتی هەرێم تەنها لیستی موچەی فەرمانبەرانی بۆ بەغدا ناردووە و تاوەکو ئێستا 120 ملیاری داهاتی ناوخۆی بۆ مانگی یەک نەخستۆتە سەر هەژماری بانکی دارایی حکوومەتی فیدراڵ کە ئەمە ژوای کردووە چارەنووسی موچەی فەرمانبەرانی هەرێم نادیار بێت. جێی باسا یەکێک لە هۆکارەکانی دواکەوتنی موچەی فەرمانبەران درەنگناردنی میزان مراجعە و 120 ملیاری داهاتی نانەوتیە لەلایەن حکوومەتی هەرێمەوە بۆ بەغدا کە وای کردووە موچەخۆرانی هەرێم نەتوانن هیچ مانگێک لە کاتی خۆیان موچە وەربگرن.